ئیمامی ابن حەجەر ڕەحمەتی خوای لێ بێت لە ئیمامی بەغەویەوە، ئیمامی بەغەوی ئیمامێکی تری بەڕێزە تەفسیرێکی هەیە تەفسیرەکەی هەر بە مەشهورە بە ناوی تەفسیری بەغەوی هەروە کتێبی تریشی هەیە ئیمام ابن حەجەر لە کتێبی فتح الباری کە ڕاستترین کتێبی شەرحی کتێبی بخاری ڕەحمەتی خوای لێ بێت لە مجلدی دوانزە لاپەڕە 279 لە ئیمامی بەغەویەوە لە باسی تۆبەی مرتددا ئەفەرمێ فإن كان كفر بجحود واجب أو استباحة محرم فيحتاج أن يرجع عما اعتقده. خاڵێکی زۆر مهمە لە زمانی ئێمە زۆر پێویستە خەڵک بیزانێ ئەوە ئەفەرمێ ئەگەر هات و کابرا کافر بوو بوو بەوەی کە نکوڵی لە فەرزێک کردبوو یان حەرامێکی بە حەڵاڵ زانی بوو پێویستی بەوە هەیە کە لەبەرچاوی خەڵکی ئیعلانی تۆبەکەی بکا، ئیعلانی پەشیمانبوون و ژێوانبوونەوە و گەڕانەوەی بۆ ئەسڵەکە بکا کە خەڵکینە من کاتی خۆی یەکێتی بووم پارتی بووم وام وت وام کرد وام وت ئێستا ئەوە بە کوفرە زانم بۆم ڕوون بۆتەوە کە کافربوونە لەبەرەوە لێی پەشیمانم خەڵکینە ئەمە خاڵێکی سەرەکیە چونکە لە باسی کوفری گەورە لە تۆبەی کوفری گەورە ئیمامی طحاویش ڕەحمەتی خوای لێ بە هەر باسی کردووە لە شروطی تەوبە ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێ بە باسی کردووە هەروە لە تەکمیلەی کتێبی المجموع المجموع ئێستا بە تەبع کراوی 20 مجلدە ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێ بێ ئەمە پێوترە ئینسیکلۆپیدیای شافعیەکان دائرة المعارفی شافعیەکان هەر یەکێ لەم مەذهبە بەڕێزانە چوار مەذهبەکەی ئەهلی سنت تەبعەن خۆی لە چوار مەزهەب زۆرترن چونکە 23 زانامان هەیە کە سەر مەزهەب بوون بەڵام ئەم چوار مەزهەبە ناسرا و معروف بوون و لەبەرەوەی مەزهەبەکانیان حکمیان کردووە خەلیفە چۆتە سەر مەزهەبی یەکێکیان و مەزهەبەکەی کردووە بە قوانین بە یاسا و ڕێسای شەریعەت و دادگاکانی دەوڵەتی ئیسلام لەبەرەوە زیاتر تەشەنی کردووە بڵاو بووەتەوە ئەم ئیمامە بەڕێزانە لە مەزهەبەکانیانە کتێب هەیە کە وەکو دائرە معارفی ئەو مەزهەبە وایە وەکو کتێبی المجموع لە مەزهەبی ئیمامی شافعی یان کتێبی المبسوط هی ئیمامی سەرەخسیە لە مەزهەبی ئیمامی ئەبو حەنیفە ڕەحمەتی خوای لێ بێ کتێبی المغنی هی ابن قودامەیە کە ئەوەش یەکێکە لەو کتێبە بەرزانە ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێ بێ تەکمیلەی کتێبەکەی نەکردووە هی مەجموع دوایی یەکێکی تر تەکمیلەی کردووە بە دوای ئەو یەکێکی کە شەرحی کردو و دیسان تەکمیلەیەکی تری کردو ئەویش هەر بە ڕەحمەت بێ ئەمری خوای کردووە چەند ساڵە لەمەو پێش ئەمری خوای کرد میسری بوو مامۆستا بوو لە جامیعەکانی سعودیە ڕەحمەتی خوای لێ بێ ئەوان تەکمیلیان کردووە لە تەکمیلەی مەجموعیشە هاتووە ئەفەرمێ وإن ارتد بجحود فرض أو استباحة محرم لم يصح إسلامه حتى يرجع عما اعتقده ويعيد الشهادتين لأنه كذب الله وكذب رسوله عليه الصلاة والسلام. لەبەرەو ئەوەشە بێ ئاگامان لەوە هەبێ کە ئەم ئیمامە بەڕێزانە هەمویان تەکیدیان لەوە کردوتەوە کە ئەو کەسەی کوفری لێوە دەرکەوتووە مرتد بووە خەڵک ناسیوێتی بەوەی کافرە بۆ نمونەی لە یەکێکیان بیستووە کە ئەمە قورئانی فڕێداوەتە ناو نەجاسەتەوە بەڵام ئێستا تۆبەی کردووە ئەبێ لە ناو خەڵکیە تەمان ئەمە لێرە چی کردو ئەم کابرایە جحودی نەکردووە بڵێن نکوڵی لە فەرزێک بەڵام قەداسەتی قورئانەکە و پیرۆزی قورئانەکە و بێڕێزکردنی قورئانەکەی وا لێکردووە پێی کافر بووە ئەمەش طبعا ئیجماعی عولەمای لەسەرەوە کە ئیبن تەیمی ڕەحمەتی خوای لێ بێت لە صارم المسلول نەقلیەکە هەروەها ئیبن حەجەری هەیتەمی لە الزواجر عن اقتراف الكبائر ئەویش هەر ئیجماعی ئومەتی نەقل کردووە کە هەر کەسێ قورئانی فڕێدایە ناو تەوالێتەوە ناو نەجاسەتەوە پێی کافرە بێ حتا ئیمامی ابن حەجەری هەیتەمی ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ ئەگەر کتێبێکی تریش بخاتە ناو سندوقێکەوە کە تایبەتە بە قورئان بۆ نمونە لە کوردەواری ئێمە شاڵێکی سەوز دائەنێن و قورئانی تێوا پێچن ئەگەر کابرایەک لەسەر فەتوای ئیمام ابن حەجەری هەیتەمی شافعی ئەفەرمێ ئەگەر کابرایەک بۆ نمونە قاموسی المنجد یا هەر قاموسێکی ئینگلیزی عەرەبی یا کتێبێکی گەورە و ئەستوری خستە ناو پەڕۆ سەوزەکەوە کە خەڵک لە پشتی زەیستانەوە دانێ و لە تاقی مزگەوتەکان و تەکیەکانە دایەنێ ئەگەر خەڵکێ کابرایەک لەبەر چاوی ئەم خەڵکە عەوامە ئەم کتێبە کە قورئانیش نییە بەڵام لە ناو پەڕۆی سەوزایە فڕێیدایە ناو تەوالێتێکەوە ناو ئاودەستێکەوە بەمەش پێی کافرە بێت چونکە خەڵکەکە ئەزانن ئەمە قورئانە بێ ڕێزی پێکراوە لەبەرەوە ئینسانە بێ زۆر ئاگداری ئەوە بێ بۆیە ئیمامی نەوەویش ڕەحمەتی خوای لێ بێ ئەوە ئەفەرمێ وإن ارتد بجحود یان لە تەکمیلەی مەجموعە هاتووە ئەفەرمێ وإن ارتد بجحود ئەگەر مرتد بوو بۆ بە سەبەبی ئەوەی نکوڵی لە فەرزێک کردبوو ئەو استباحة محرم یا حەرامێکی بە حەڵاڵ زانی بوو، بۆ نموونە نەزەری بە حەڵاڵ زانیوە، یان ڕیبای بە حەڵاڵ زانیوە، یا شتێکی لەو بابەتە، لم يصح إسلامه حتى يرجع عما اعتقده، ئیسلامەتیەکەی لێ قبوڵ ناکرێتەوە هەتا ژێوان نەبێتەوە، پەشیمان نەبێتەوە لەو ئیعتیقادەی پێشووی کە هەیبووە، ويعيد الشهادتين، سەر لە نوێ شایەتمان ئەهێنێتەوە، لأنه كذب الله وكذب رسوله عليه الصلاة والسلام بما اعتقده في خبره فلا يصح إسلامه حتى يأتي بالشهادتين. دوو جار تەئکید ئەکاتەوە لەو کە ئەبێ سەر لە نوێ شایەتمانەکە بێنێتەوە. من لە کتێبی المجموع لە مجلدی نۆزدەهەمایە لاپەڕە 231. هەروەها ئیبن قودامەی مەقدیسی ڕەحمەتی خوای لێ بێ کە وتم کتێبی المغنی هەیە، مشهورە المغنی مع الشرح الكبیر شەرح کراوە، ئەویش لە مجلدی دەیەما لاپەڕە 100 تەئکید لەوە ئەکاتەوە کە کابرا مادام نکوڵی لە فەرزێک کردووە یان حەرامێکی بە حەڵاڵ زانیوە ئەبێ لێی پەشیمان بێتەوە لەناو خەڵکیا ئیعلانی بکا و شایەتمانەکەی بێنێتەوە.